نەڕۆین بۆ لای شێف ڕەوشت ئاری وەڵا با بڕۆین فەقیر خەریکی ئامادەکاریەکانە با زۆر بە تەنیا بەجێ نایەڵێت ئەمڕۆ لەگەڵمانە چیمان بۆ دروستەکە ئاری ستێکی مریشک بە دڵی تۆیە وایە ئەرەوەڵا بۆ ڕێجیمەکەی تۆش سڵاو لێ بە شێف چۆنی بە قوربان شێف ڕەوشت وانە من هەر هاتم وتم سروشت سەحەریش زەوری سروشت یانی من لەسەر قەیناکە لە سروشتا شێف ڕەوشت لە سروشتا خواردن مامە دروست دەست خۆش وتم تۆزێک لەسەر یەک وەزنە اینجا جوانیشە وەڵا. یەخوا بەخێر بی هەردووکیان شێف زۆر جوانن باسێکی وشەکانی. خۆتمان بۆ بکە چەند قا چەند چەند قاڵە سەرقاڵی نا چەند چەند ساڵە ساڵە سەرقاڵی سەرقاڵی وەڵا تەقریبەن توانم بڵێم لە 2009 من تر بە پلە پلە هاتمە دە سەرەوانێ بە قاپ شۆری و دوای مساعد شێفی دوای بووم بە شێف چەندین شوێنمان کردوە لە سلێمانی و هەولێرە ئەی بی سی سلێمانیمان کردووە ئێستا حالیان لە خانەدان گرێڵم ئەزمموی تقریبان سیانزە چواردە ساڵێکم هەیە تر دۆ درمە و شیرینی و بە پلاگان ئامی ڕۆشتم یعنی بە خواردنە بیانیەکانەوە هەر دەستە پێکرد کوردەکانیش کوردیەکانی غەربی و seafood و بابەتی دەریایی ئەی دەست خۆش بێ ئەوە گرنگەوە لە قاپ ببورە سەحریان لە قاپ شۆریەوە دەست پێ بکەی وانە خۆی زۆر جوانە ئەو ئەوەی تۆ لە پێشینەی خۆت لە بیر نەچێتەوە وانە لە خۆت ناگۆڕی ئەوە گرنگە چونکە زۆرمان هەیە بۆ بازێکی یا و لە خۆی گۆڕاوە ئێستا و ئێمەمان تیا مەوجود نییە شکر لە خوا بەزیا بێ. ئەزانی منیش لە مەتعەما قاپ شۆریم کردووە ویستم باوە باس کەم بەڕاستی کە باسی ئەوەت کرد ئەوەم بیر کەوتەوە منیش بۆ خۆم ساڵانێک لە چەند ڕێستۆرانتێکا ئیشی قاپ شۆریشم کردووە بە شانازی و هیچ ئیشێک عەیب نییە خۆی هاتی زۆر جار جاران واش گەیشتم بە فێرە وەستای بوون. گەیشتم بە وەستای باڵیش بەڕاست لە قاپ شۆری ئەمە بووم لە بە کوێ وەستای ئاری کەی باڵێکی بەسەر خۆشمان چنار بۆ دانێی بەسەر چاو ڕۆژە وەرم نا نا دەستی برژانی باشە ئاری بە تیۆری باڵم هەموو کردووە تۆ بیرت خواردنێک نییە ئەزانێ تۆ بیرت نیە ئەمە لەناو کەی؟ ستۆدیۆ ئا لەم ستۆدیۆیە باڵمان دروست من و کردوو تۆ بەیەکەوە ئەمە بەرنامەمان گرت بەر تۆ نەکردووە. ئەی بۆ ئەم هەفتەی داهاتوو یا کاتێکی تر من تۆ عەکسی نەکەینەوانێ تۆ وەرە ئێرە و من ئەچمە ئەوێ وەعد ئەی چی تەواو لە خزمەت بۆ نا وەعد یاخوا بەخێر دەستەکانی خۆش بێ. ئێ کاک ڕەوشت ئەمڕۆ ئەمڕۆ بە ستێکمان بۆ ستێکی دروست مریشکە دەکەی. بەڵێ باڵێ. لەگەڵ یەک زەڵاتی بڕۆکلیە ستێکی مریشکەکە تەقریبەن کینوامان لەگەڵا داناوە کینوا چییە؟ کینوا بە وەکو chia seed و شتە وایە وایە؟ بەڵێ توانی وای بڵێی دایکی دانەوێ دانەوێڵەی دایکی پێی ئەڵێن. ئەها کامانەیە لەمە لێ لەمانە کامەیە بڕۆینە لێرە هەیە پێشەوە؟ یان لێرە هەیە بەڵێ. هاوڕێیانەکە کادرەکانی ئێوە ئا تێک ئەمە نەیە؟ ئێ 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 وەڵا ساوەرە و بڕوێژ نییە و ئا ها ئەمە چییە؟ کردووتە بە وەکو بەڵێ ئەمە ئەکوڵێت وەک تەنها قەرە بەس خەرمان و ئەوانەی بەڵێ دروست کردووە ئەمە با دروست بەم کراوە یان نا؟ ئەمە ناوی ئەمە چییە؟ ئەکوڵێ بەڵێ پێ چینوا؟ کینوا کینوا. ئەها ئەمە ئێستا نا دروست کراوە یان بەس ئێستا شۆردووتەتەوە؟ شۆردوومەتەوە دام ناوە ناو سەر لە ناو مەنجەڵەکەیا و کەمێک تر ئاگری ئەخەمە ژێر تەقریبا لە دەقە وەرە چارەکێکی ئەڵەم پێویستە. لە ئەمە با ڕەنگی نەگرم. خۆشی لە ڕەنگی کراسەکەی سەحەرە ئەوەڵا ڕێک وانە؟ یەک تۆنە ئەرە وەڵا یەک چینوا؟ تۆنە جا گەر هێنت کینوا کە خۆ دەرناکەم. پرۆتینی زۆرە ئەها. فایبەری تیایە بۆ ئاری ڤایتامینەکانی باشە بە تیایە نیازی ڕیشاڵی تیایە پارێزە. بۆ جەستەت باشترە. ئەها. دەستان خۆش بەڵا شتێکی نا ئەوە نەکوڵاوە هێشتا ئاری. نەکوڵاوە؟ نا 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 کەمێک نا. کەم کەم کوڵ خەمساو بووە کەم کوڵ بووە کەم کوڵ بووە. تەمی بەرنامەکە ئەومان لێ کردووە ئەها کەم کاکە کوڵێکمان ئەمە پێ کردووە. پێمان بڵێ چۆن دروستەکەی چون ئەمە زۆر مهمە. ئەمە هەر زۆر زۆر بەسیتە بڵێ ئای یەک جێگرەوەیەکی یەک باشی قاپ برنجە. لەمە لە کینوا ئەتوانی یەک قاپ و نیو ئاو بەکاربێنیت. ئەوە دووبارە ئەو تەختانە هەر هاوڕێیان ئەوە وەعدیان تۆ دا شکانە چاکی جاری کرد. پێشوو؟ تەختە پێڵاوی بۆ من هێشتووە تا من ئەو بشکێنم. یانی پێڵاوەکەی تۆ نەچووە ژێر ئەم با با تەختەیەوە؟ ئەو تەقەیە بوو هی پاژنەی بەس چاکیان پێڵاوەکەی من کردووە بوو. یانی ئەمە هەر پێیان ئەکرێت تەختەی ژێر قاچی تۆ ئەخر نا چاکەن. ئەها کاک ئاوەتا خۆزگە خۆزگا وەربگیرا تۆزە بە یەک خۆتا فاسلە یا تۆزە بە یەعنی خۆتا جوان جوان. بشۆرەوە. وەڵی خودای پێڵاوەکە. تۆزە بخۆتا پێڵاوێکی تەخت لە پێکە وانیە فلات. کازانی ئەم وانە جارە فلاتێک کارە وانیە؟ لە پێیەکەم ئەی گۆڕم بۆ یەک ئام قاپ لە بەو کینوا دایە. ئێ جا کینوامان هەیە ڕەشە هەیە سوورە ئەها. ئەڵێن ئەم ڕەنگەیانە ئەها. یەک قاپ لەمە بە یەک قاپ و نیو ئاو بەکارێنی ئاها. کە ئاوەکە بۆ قوڵ ئەبێت یەک چارەک لەسەری بێ بەسە دوای کە چارەکە کە تەواو بوو سەرەکەی لا نابین ئەها. دە دەقە دایانی تا وەکو بحەسێتەوانە کە حەسایەوە دوای بەکارێت. یەک ئەمە با جارێ تر بۆ بڵێرەوە بەڵام ئا ئەم یەک قاپە بەشی چەند کەسەکە؟ وەڵا حەسەب چونکە ئەمە ئێستا چەند قاپە؟ قورس نییە ئەمە بەشی تەقریبی دە دوانزە نەفەرەکات. نا نا ئەوە چەند قاپە؟ ئەمە چەند دانە سێ بۆ؟ قاپە. سێ دانە سێ بۆ قاپ بەمەیە بەڵێ. وتە بەشی دوانزە کەسەکە بەڵێ ئی کاک. باش شۆردووتەتەوە جارێکی تر تخوا ئەو شۆردنەوە پرۆسەمان بۆ نەمشۆردەتەوە باس نا کە. بەس نەوشۆردەتەوە؟ کردوومەتە ئاوانێ ئاوەکەیم ڕشتووە تەواو ئاوم بۆ گەرم کردووە لە مەنجەڵەکە کە قوڵپی یاوە ئەنجا کینواکەم خستۆتە ناوی چارەکێ قوڵپ بات کافیە بۆ وەکو کینوا پڵاو. بەڵێ توانی وەکو پڵاو بەکاری بێنی دەی؟ کە ئێستا تەواو کینوایە بوو کینوایە وەکو خواردنێکی تر ئەخورێ یان لەگەڵ ستێکەکەیە؟ نا توانی تۆ توانی ئاسایی بیخۆیت ئەتوانی بیخۆی؟ بەڵێ وەکو بەس من بۆیە برنجە ئەمڕۆ ئاری. کینوام هەڵبژارد وتم با ماش پەتۆی تۆ و ویجز و ئەمانە نەبێت تۆزە شتەکە جیاوازتر ئەی بێت دەستت خۆش چونکە بێ ئەمە تەقلیدیە و تۆزە تەندروستیشە شتانە ئەمە تۆزە زۆر جیاوازتر تەندروستە. دەرەجەیە بۆیە ئەڵێم. جا مەتوانی دوای لەگەڵ قارچکا سووری کەیتەوانێ ئینجا پێشکەشی کەی لە قاپەکەیە. قارچکی بۆ سوور کەیتەوە؟ قارچکی بۆ سوور کەیتەوە. بەڵێ بەڵێ. ئەی دەستە خۆش کاتم بۆ سێ خواردنمان بۆ دروستەکەی. زەڵاتەیەکی بڕۆکلیشمان هەیە لەگەڵ. ئەی دەستە خۆش. بڕۆکلی و پیازی سەوزە و کرانبێریە و ناوکە کوولەکەی و سەمونی وشکە. تۆ یەک شتم پێ بڵێ شێف ڕەوشت. تۆرە پێشەوە. با بێنە پێشەوە. ئەڵێم. ئەمە مێوژە؟ مێوژە؟ ئەتوانی تۆ بەڵێ. بیخۆم. مێوژ بێ. بلوبێری بێ، کشمیش بێ. ئەتوانی ئەمە بەکاربێنی بۆی. ئەمە خۆی چییە وتت؟ کامی کشمیشە؟ کرانبێری. بەڵێ کشمیش. پێتەڵم ئەڵێم بلوبێری بەکاربێنە. توت بەکاربێنە ئەتیادی ئەمەی مێ تامی زەڵاتەکەت جیاوازتر ئەکات. ئێستا یەک پرسیار. گیان. ئێستا بینەرانەمان بین ئەڵێ ستێکێک ئەم هەموو شتەی بۆ چییە؟ شتەکانمان بۆ باسکە. چیمان ئەمانە چی لەکەی ئەمانە خەڵتەی پێ دروستەکەی لە زەڵاتەکەەوە دەست پێکەم یاڵە بە دڵی خۆت لە ستێکەکەەوە با لە سەرەکەکەەوە ئەوێ با فریای هەمووی کەوی ئەوە خۆ تە بە تەسەلسول چی ئەکەی لەکسەرێ من بۆ مریشک سیر و پیاز بەهارات بەکارێنین سیر و بیبەری پیاز، ڕەش بیبەری ڕەش. کاری من تێی ئەکەم بەکاری ئێنم ئۆریگانۆ زەنجەبیل زەردەچەوە پاپریکای شیرین بەکارێنم بۆ مریشەکە لەگەڵ سۆسی خەردەلەکەی ئەوە خەردەلەکەش نییە؟ بەڵێ هی خەردەل مریشکەکە کەمێک لیمۆشی تێکەین ئیتر هەیە شێوازی ترمان زۆر زۆرە توانی بی لە عسارە بۆی لەگەڵ تەماتە و سیر و پیازە یا لەگەڵ بیبەر و پیازە خەڵتەمان زۆرە بەس کامیان تۆ گونجاوترە بۆ مشتەریا بۆ کە کەسێکی خوا مشتری پەسەندترە بەڵێ ئەوان هەڵبژێریت زەڵاتەکە برۆکلی زەڵاتەکە برۆکلی باشە کوتمان کرانبێرەکە ناوکی کوولەکە هەناری تیەکەین لەگەڵ پیازی سەوز کەرەوز ئەمەشی تێک ڕێحانە نە ئەمە چییە مار کاوەی فەڕەنسییە بۆ دیکۆر دایانی لە کاوە خۆشەکان من زۆری خۆ زەڵاتەکەش ئەم وردە سەمونەی تێکەین وردە سەمونە منە وشک کردۆتەوە بۆی دیکۆرێکی جوانە ئەم سەمونە چۆن وشک کردۆتەوە پارچە پارچە کردۆتە سەر سینی توانی بیکڕیت تۆست یاخود هەر سەمونێکی تر بێت کە لەت لەتیکە بە هەر شێوەیەک کە خۆتەوێت مڕەبەعەتەوێت درێژەتەوێت سێگۆشەتەوێت هەر شێوەیە کە تۆ بتەوێت لە دەرەوە دایبنێ وشکە بێتەوە جا ئەوە توانی بەهاراتیشی پێوەکی گەرمەشامی ئەو گەرمەشامی بێبیە باشە زۆر بە دوای گەڕام دوێنێ لەگەڵ گوێزەرە زۆر بەخوا ئەوە لە قوتوو بابێ جوانترە تۆزە شێوەی شکڵی جوانتر دەرەچێ بەس نەبوو بە منە بوو تاشت جارە باڵەکەیە ماشەڵڵا بۆ خواردن پەکی ناکەوێت نامێنێ دانێک بەرەما خۆشویستان من ئەمە هیوایەتی منە ئەمڕۆ بە هەنار نییە بەڵێ بە تەواو سەحەر گیان توانی ئەمە بەس تۆزە نەوسن دیاری بەڵێ نەوسنم تۆزە یا تۆزە زۆر وەڵا تۆزێک نییە تۆزە زۆرە خۆی شێف ڕەوشت ئاری کە بەتەمایە ڕجیمیش بکە دایت بکە ئەو دایتاناکە کە چێژی لێوەرەگرێ بۆ نمونە کیتۆ لە کیتۆ ها زۆر گرنگی بە گۆشت خواردن و ئیتر ئاری بۆ نمونە ئەچوین بۆ گەشتی کاری لەگەڵ هاوڕێیان بۆ نمونە بەرەو هەڵەبجە ئەچوین بەرەو ناوچەکانی تر ئەو بینی ئاری لە دایتایە سێ شیش گۆشتی هێناوە ئاخ ئەڵێم لە ناو ڕەجیمەکانیشا ئەوە خۆی وا بابا پرسیار کەین شێف ئەمەوێ دایت کەم چی بخۆم زانێ یەکەم شت دەڵێی چی کینوا گۆشت مریشک ماسی وانە سەوزەواتەکان بە عام. ئەی چۆن بەس ئەمە زۆر بەڵام دوورکەرۆ لە بۆنم ئەمە بە دایت باسەکەین ئەمە بامە تەداخۆل یانێ ئیشی دکتۆر وانە نەکەین ڕۆن کەم کەیتەوانێ شەکر کەم کەیتەوانێ ئارد کەم کەیتەوە باشترە سەوزەوات زیاتر بخۆی سەوزەوات زیاتر باشترە من کاچم بۆ بازاڕ دە ترشیات فرۆشەکان وەم عادی کاکە بای هەزاری دینار ئەلە من بەرێ تۆزە ڕوو بە هەناری کە بەسەر هەر ئاوای خۆم لە بازاڕ زۆر زۆر مەسە بەڕاستی منە بە لەسەتە وەڵا لەسەر ئیزن شێخ ڕەوش شێف خۆ خواردووە شێف با منیش دانێک تاقی بکەمەوە بزانم ئەمە نەبێ هەر ئیلا ئەبێ بەوە بخورێ من بە ڕوو بە هەنارەوە زۆرم حەز لێ بیگە بە تۆزە ڕوو بە هەناری بکە بەسەر بزانە تامی چییە تاقیکەرەوە وەڵا هەراوە بە خاڵیش خۆشە پێ ناخۆش نەشێ بە دەستخی نشتەوە نا وەڵای لە سەحەت کوردەواریەم پێڵن چڵێسی بۆی وا خۆش وانە بەخوا خۆش تۆزە چڵەسیش کەی خۆشە مەسەلەن مەنجەڵ هەڵبەیتەوە و شت. یاڵا شەف با دەست خواردنی کوردی نابێ و بۆ خواردنی کوردی دەست نابێ. مەنجەڵەکەی سەرەکەی لابی تۆزێک ئازەوێت دایە یەکەم جار چی ئەکەیت؟ وەڵا یەکەم جار ستێکەکان ورد دەکەین و جا شێف خۆشەکەین. ماشەڵا یەک ئەدەواتەکەی لەگە خوا هێنا چۆن ئەمە ببینین ئەپرسی حەزەکەی بۆ ئاری بەرزەکەم و. ئەها دەی وەکو ئەمە ئەوە کو نینجاکان ئەبێ ئاوا بیکەیتەوە شێف ها بڵێ چی ئەبێ وا بکەی تاوان ئەمە ئەوە ئاوایە کۆمپانیای نەخشینەیە ماڵیان ئاوا بێ ئا یعنی لەخوا بەزیابێ هی ئیشی ئەدەی وەستاکانی کامێرێک کوردە لەسەرما بەڵێ بەڵێ جا خۆشەویستان من شێفاریم ئەمڕۆ هاتمەوە دیدارتان کوا ئەدەی کە ئەمەیانە دەی ئەمڕۆ هاتمە دیدارتان بۆ. بەنام کەم ئاو تۆزە شتیش وای ئەبێ وای لەگەڵا بکەی شێخ ئەوە جوانتر نییە ئەوە بیگرە حەزم ئاها. ئەو لایەم ئێ. لەم لایە. ئێ وەڵا ماشەڵا هەموو ترەمە نەوەکانی تایە بە کلایڤەرەوە بە کەوڵکردنەوانێ بە زەڵاتەوە ئەو یەکەمەکە چی بوو ئەم گەورەیانە چی پێوترێ کلایڤەر ئەها کلایڤەر ئەتێ ئێمە بۆ ئێ، چی ئێمە من بینیومە بۆ نمونە گۆشت بەوە پارچاکە ئەتوانی لەوانەیە بەڵێ چم بۆ شار یەخانی پێ لەتکەی ئەها. گۆشتی پێ چاکەی تۆی سەروپێی پێ چاکی هەوڵ هەموو شتێک دەتوانین پێ چاکەی ئەمە ئەمە پێم وابێ تۆزێ بۆ سەوزی وردکردنیش ئەمە بۆ بێ هەموو شتێک بۆ ئەبێ هەموو شتێک ئەبێ ئەسە ئاسانترە و ئا. لە دەستی خۆت م. بە کامیان مورتاحی بۆیان ئەتوانی ئەها. بەکاربێنی تر زەڵاتەی تیایە کەوڵکردنی تیایە ئەی بۆ نمونە فەرقی ئا ئەمانە هەمووی لە چییە؟ ئێستا ئەمە بەس بۆ پیازە بۆ بۆ خۆ بە واو بە کردار داناوە؟ بۆ بۆی ڕوون ئێمە ناکەیتەوە لەگەڵ کاک دڵشاد ئەڵین کۆمپانیای نەخشینێ وا ڕێکەوتین ئەمە ئەمەی بۆ دروست کردین بەس بۆ پیاز بۆی دروست نا کردین مەبەستم تایبەتمەندییەکی بەڵێ هەیە؟ ئەمە تەنکترە ئا ئینجا پێم وابێ ئەوەی کە بۆ پیاز داونا نابێ بۆ نابێ شتی بۆ تر شتێکی وایە تر کولی بەکاربێنی ئەکا. چونکە هەم کولی شەکە هەم بۆ نەگە لەو لاوە پیاز چاکەی لەو لاوە بێ شتێکی تر چاکەی تامی پیازەکە ئەگرێت. تەواو با دەست پێ بکەین لێ بە کردار پیشانمان دە بڵێ ئینشاڵڵا. ئا ئەم چەقۆیە لەگەڵ ئا ئەو ئەمە چەقۆیە تامی خۆش بوو وەڵا ئاری. خۆش بووە ئا بە زۆر لەزەت خۆشە بەس بە یەک تۆز تەواوی کە ترشە تازە ترشەکەی بیخۆ. ماڵاوام لە بەیانی ئاخرا خۆی. زۆر خۆشە بۆ مەعیدە ئەگەر نایخۆی ئەوی بیخەرە. کەمێرە. شێف یەکەم جار گۆشتەکەی بۆ چاکەکەی؟ بەڵێ. یا خواردنی ئەمڕۆمان ستێکی مریشکە لەگەڵ خەڵتەیەک کە شێف باسی کرد کۆمەڵێک بەهاراتی زۆر تایبەت خەڵتەکە دروستەکە سەیری دەستی بکەن هیوادارم ئێوەش بتوانن لە ماڵەکانی خۆتان بۆم نیوەڕۆیە بێ بۆ ئێوارە بێ بۆ ڕۆژێ تر بێ بۆ نمونە شتێکە بەم شێوەیە لەت بکەین کەێ بە شێوەیەکی پەپولەیی یاخود بیکەی بە دوو کەرتەوانێ تۆ چۆن حەسەبەتی خۆی تۆزە بریناری شەکەی بۆی خەڵتەکە بیگرە ئەوە تۆ ئەزانی ئەوە توێ توێ باریک باریک بیبڕی ئەو توێ باریکە بۆین باشە بۆ شاورمە ئەبێ ئیلا دەستکەیتە سەری ئاوا بۆ شاورما وا باشتر. هاوڕێیان یەک دەقە دەنگی من داخەن بە بە دڵی خۆم. ماڵاوان بهێنێ ئەو ڕوو بە هەنار و ئەوە چاوم لەسەری بوو. شانیە ترشە بوو نەوەڵا شێفگیان هی ئا ئەمە بوو ماڵیاوان باخە بەیانی ئا ئەوە کێ ئیخوا ئاری. ئەبێ ڕاست قسەکەی تۆ تۆ تۆزە ترش بوو بۆ قوڕگ بەیانیان بۆ ئێمە ترشی بۆ قوڕگ حەساس دەست نایە بۆ ئێمە و هونەرمەندان بەڕاستی. ئەڵێن بڕۆ ئاو بخۆرەوە ئاو بخۆرە با قوڕگە ساف بێت اینجا دوایە کە توێ توێت کرد خۆشی ئەەکەی شێف بەڵێ سەمۆکۆی کە شێوەی دووەم کەوتمان دانەدانێ باش زۆیتریان پەپولەی بوو ئەم ئیشە بەس بە سینگی مریشکی شەکرە وایە؟ بەڵێ ستێکی مریشک نا، مەبەستم بەس بە سینگەکەی ئەکرێ. بەڵێ بەڵێ. باش بووی ئاری؟ باشم باشم. ئەی لەخوا بەزێ. هەر خۆی بەیانیان تۆزە تا دەنگ دوو سەعات دوای خۆت خەبەر دەبێتەوە. هەر وایە. یانی تۆ ئەبێت سەعاتی حەوت هەستی وایە؟ ها؟ باوەڕ کە حەوت حەوت هەستی؟ هەستی نۆ دەنگت بە خەبەری. ئێستا تۆ حەوت هەر هەڵنەساوی زانستە یعنی؟ قسەی من نییە. زانستە هەنی. قسەی من لە بۆ نمونە ئەو کەسانی کە یەنە نێو بواری بێژەری پێشکەشکاریەوە یەکێک لەو ڕاهێنانانەی پێیانەکەین دەڵێین هەمیشە گەر بەرنامەکە و بەیانیان بوو دوو ساعت پێشەوە دوو ساعتونی پێشەوە بێ لە خەو هەستا بێتی جا هەندێک ڕاهێنانێ بێ بیکەین باشە ئەبێ بەردەوام بیکی ینی تایمەرێک گریتەوە ئەبێ بی ئەو ڕاهێنانە بە قوڕکتەکەی تاوەکو دەنگەژێکانت بە تەواوەتی بکرێتەوە و کێشەت نەبێ بەڵام ئێمە زۆر جار فریا ناکەین ئەوەنەی هەڵەسین خەریکی ئوتوبین ئەو ئەو شتە ترشەشم خوارد بەس حەزم زۆر لێ بوو نەوسنم چکە ئەو شێف باشی شێف گرنگە نەوسنەکان بناسی وانە لە کاتی لێنانی خواردن نەوسنی لە کاتی برنجوش لای خۆش نانا تۆ وەکو شێفێکە خواردنێک دروستەکەی بۆ کەسانێک کە ئەزانی کەمێکی تر خواردنەکەی تۆ تاقیکەنەوە گرنگە بیان ناسی وەکو زانی نەوسنیاشتن وانە تاوان ئەو حکوم لەسەر ئەو خوانی تۆ یاسە بۆ منەوەکە بە لەزەت یاخود بە لەزەت نەبێت کاتە تۆ مشتری پەسەندی شێفی چۆن خواردنەکە بە لەزەتە خۆی ستێکی ژنجە حەزت لێیە؟ هەر زۆر زۆر لە ماڵەوە هینم کڕیوە ئەم گریلەکان هەیە ئەوەی بەڵێ چی پێڵێ هەرەوە ئەو جیهازەکە هەرزانی سووریەکان بەڕاستی زۆر هەرزان بوو بە من لە بالەیەکا کڕیم داشکانیشان بۆ کرد یانی هەموو کەسێک کەسە بۆیە من باسەکەم دەبوو پەیوەندی بە خواردنەکەشمانەوە هەیە بەڵێ وانە بالضبط خوا بزانم بە 45 هزار داشکانی بۆ کردم یانی نیوەی نرخەکەی من زۆر زۆرم حەز لێ جار وای لە ماڵەوەی تر قارچک و ئاوەستێک و ئەمانە بەڵام ئەوەی شێف ئەم خەڵتانە من نایزانم بەڕاستی. ئەوەی کە پێوە یەکەم بە هینەکە بیبەری ڕەش و تۆزێک زەیتی زەیتون و زەیتی زەیتونی کە گەرمە گرنگە ئەوەی تامەکەی زۆرە گۆڕێ ئەی تەڵان ڕەنگ و بۆشی زیاتر خۆشەکە بەڵام بازم شێف تاوی بۆ هێناوانە شێفەمە بەڵێ تاوت بۆ هێناوە ئەگەر گرێڵ هەبێ باشترە بەس کە گرێڵ نەبێ مەجبورین بە تاوەی تاوە گرێڵێ ئیش بکەین بەڵێ ئەوە گڕلێکیش تەرتیبەکەین مەمستودی ئیشەڵڵا مریشکەکانی توێ توێ کرد. لانە گیان لە ماڵەوە ئەمانە بنووسە بام جارەکە دروستی کرد وەڵا لانە خڵتەی خۆشە زانێ وەڵا هۆی خڵتەی زۆر زۆر خۆشە زانێ مەجار وایە بۆ ئەو زۆر خۆشە من حەزم لێ نیە خەڵتەیەکەیکە وجار وایە خەڵتەیەکە زۆر زۆر خۆشەکەیکە ینی خۆی مریشک ناخوا بەس زۆرم سەیرە خڵتەی مریشک دروستەکە زۆر خۆشە حەزەکەی بیخۆی. ئەوە لەبەرەوەی کە تۆ مناڵەکان پێتان خۆش نا ئەزانێ ژن فداکارە نەفسەکە تامێکە ئەمە ئاوی لیمۆ لیمۆی فرێش بێ باشترە یان لیمۆی فرێش بێ باشترە باشە ئەو لیمۆی فرێشیشمانەیە شێفەکە پێویستە بوو قەی ناکەن ئێمە دەست حازر بە دەستەکەی زیاتر سۆسەکەت لەگەڵی گرتەوە خەردەلەکە لەگەڵ ئاوی لیمۆکە پاپریکای شیرین ئەو کەوتوتە سەرەوەی کە حەزی لێ بێ یانەوە پاپریکای شیرین تەنان لەونی خواردنەکە جوان بیبەری ڕەش ئێمە بیبەری ڕەش پیازە بەڵێ پیازی هاڕاو بەڵێ ئەمە سیری هاڕاوە لێرەوە هەستی کە ڕێگەی چۆتە کوێ بەس بۆی بگا بە خواردنەکە فەرموو ئەمە کاری یەک تۆز بەکارێن بۆی ئۆریگانۆ ئۆریگانۆ ئەمە زەنجەفیلە تۆ زەردەچەوە ئەمە بنووسم چون بەڕاستی ژمارەی زۆرە گەر زۆر زۆر شارەزانەبی لە بیرت ئەچێتەوە ئاوی لیمۆ خەردەل پاپریکای شیرین حاڵەتی ڕەش پیازی هاڕاو سیری هاڕاو کاری ئۆریگانۆ زەنجەبیل زەنجەبیل زەردەچەوە سۆسی خەردەلەوە بێگومان ئەمە چیە شێف ئەمە زەیتی زەیتون بەڵێ زەیتی زەیتون وابزانم شێف نهێنی ڕەونەقی گۆشت و مریشک و ستێک بەتایبەتی ئەم زەیتونەکەمان با بڵێ شتێکی باش باش بێت ڕێک و پێک بێ ئەشیکەی بەجیا بەسەر خۆیان بەوەی کە ئەو ڕەونەقەکە تۆ وتت من لە باڵی شاوە هەر جێبەجێەکەم لە بەرەوەی زۆر ڕەونەقێکی جوانی ئەهات تۆ بۆ ڕۆژی دروستی ناکەی بۆ دروستی بەس با لەگەڵ منا بێ ئیشەڵڵا لانە لە ماڵەوە ئەیخوا بێگومان تاقیکاتەوە ئەو ئەزانێ لانە نایخوا حەزی لێ نییە ڕۆژە کە لەگەڵ تۆیا بووم بە ئومێدی گوڵان گیان کاک پشتیوان کاک باساک ئەگەر ڕۆژە بەریەک کەوتینەوە لەگەڵ شێف ئاری با خواردن دروست کە خۆم حەزەکەن یەک ئەی من تۆ بەڕە بەڕاست شێف شێف ڕەوشیش ئەوە لێ ڕەوشمان لەگەڵ وەکو میوان لامان بێت تاقی شێف ڕەوش دەهێنینەوە ئەخەوە کردومە بۆ عەد بەسەرتەوە خزمەت تەواو شێف ڕەوش دەهێنینەوە شتێکی تر دروست بکە من لە پاڵیا باڵەکە دروست بۆ وەکو حەکەم دانانیشە تاپان هەبوو بێتە داوەر لە بابەتەکەی وانە شێف خزمەت شتێ بەدەستی تۆ بێ تایبەت سپاس دەکەم نەک خۆی وەستا بێ بەڵام بەڕاستی یەکی دوو جار هاک برژاو شتە لە سەفراکە چون تۆ دروستە کردووە وەڵا ئاری بە لەزەت بووە. ئیشەڵا عەفوتان بێ و ئەوەش دروستەکەین. دەی ئیشەڵا خوا تەمەن بە خوا قسمەتی کە ئەمەش بخۆین. ئێ دوایەوە ئێسا جارە جوان جوانە بێ خڵتەکە تێکەڵی ئەکەی. بەڵێ. چەند سەعاتە بێ دای بنێی پێوەی بمێنێتەوە یان وەڵای کە یەک چەند؟ دوو سەعات بێ باشترە بەس ئێمە لەبەر وایە کەمی کاتمان کامی کەمە. کاتەکەوە کاتەکەمان 20 25 دقیقیش دایبنێن هەر ئاساییە ئەرەوەی کە شێف بریناری کرد بۆ ئەو بریناری باشتر کرد بۆ زوو هەڵدەمژێ. بەڵێ ئاه. ئاه. تۆ هەنێ وردەکاری باسەکە یەعنی زۆر لە بوارەکە قوڵ بیتەتەوە. باوەڕم پێ بکە زۆر زۆر حەزەکەم شێف یانی بە شانازیەوە دەڵێن کە ناتوان وانە ئینجا ئەو گوڵان وتی بیڵێم. ئەرە بیڵێ وەڵا حەیفە بۆ نایڵێ بە بیڵێ ئارێ. پرۆدیوسەری بەرنامەی تامەکانی کوردستان و شێف ئاخ خۆ ئەمە هیچیش فێر نەبووبێتم لەسەر دەستی ئەو شێفانی کە لە بەرنامەکەیان وەڵا ڕاست. شتێکیان لێوە فێر بووم وانە شێف چەند تەبعەن. ساڵ بەر لە ئێستا ئاری باسی کنگر بە ماسی بۆ من کردووە بە تیۆری من چووم بەدواداچوونم کردووە لەگەڵ لانەیە ئێ. دەرکەوتووە تۆ لە ماڵەوە هەر تا ئێستا کنگر بە ماسی دروست نەکردووە کەواتە تیۆری بابەتێکە کرداری بابەتێکە. ئەخر ڤیدیۆم هەیە ئەگەر ئایسای خەیتە سەر شاشە دانیشتوم یەک فەردەکم تۆ زیاتر حەزت لە چیە لە چ خواردنێک؟ من بۆ خوا من هەموو شتێک ئەخۆم ئەوەم باشە بەس کامیان زۆر زیاتر پەسەندە یەک لای تۆ؟ یانی سەر لە هەرچی مریشک و خۆی تیابێ گۆشتە بە دڵیەتی. گۆشت و مریشک دانی هەتا مریشکەکە وەستا بێ دەست بۆ گۆشتەکە ئێستا من تا کفتە وەستا بێ ناچم بەلای من کفتە قەت خواردنێکی ناخۆم تر حەزم لێی نییە وەڵای لێی چۆن تێدەچم دڵی نازانم کفتە بۆچی خۆش لەبەر هەستەکەم قۆڵۆنم هەیە هی ئەوەیە قورسە؟ لەواچێ تۆزە قورس بێ بۆم ئەگینا خۆشە وەڵای کفتە ئەگەر لێزانینی ئەرە وەڵا تایبەتە. کەنە ڕۆژێ بۆ تاکەم بۆ تێ. من لی نازانم خاشێ ڕێکەوتم دایکمان بیکە ئەمە لێگەڕین لێگەڕین باشە چارەکە 20 دقیقە لێگەڕین تاوەکو تۆز تاما هەڵەگرێت چ بەناخە با هینێک نایلۆنێکی بین بەسەرا هەبێ زۆر زۆر ئەوەتە چونکە ئێمە بەڕاستی بینەرانی خۆشەویست هەندێک جار هەندێک کۆمنت ئەبینین ئەڵێ مێش هەیە ستۆدیۆکە وایە دەرەوەیە لە سروشتا ئەم بۆ خۆمان لە تامەکانی کوردستانیشە ئەو کێشەیەمان هەیە بەڕاستی تۆ ناتوانانی بەتەواوەتی هەموو مێش و مەگەزێک کۆنترۆڵ بکەی بەڵام بتوانین نتوانانی مەسەرەن ئاوا شتێکی بالضبط ئەی بینێ ئەوەنە لەسەری بێ شێف دوای بتوانین بە ئاسانیش بیکەین دەست دەست خۆش دەست خۆش ئەمە لێ بکەینەوە خۆش دەبێت بۆ ئازێتی ئەمە ئەو تا کلینکسمان لایە ئاوی ئەی چۆن ناوە ببورە شێف گیان دەستەکانە خۆش ئەمە خێنە و لاوە و ئەمەی بۆ گەرمەکەی یان جارێ وەڵایی جارێ با حەزەکەی جارە حازرەکەین وەرە با شتەکانی شێف زەڵاتەکە تەرتیب بکەین. ئەم وشەی تەرتیب وانە بەڕاستی تۆزە لە هینا لە خواردن دروستکردنا ئەیڵێ چۆن؟ ماڵی شێف جەمالم ئاوا کرد ئەمە نەم شتانە بە عەرەبی ئەڵێ ئەوتە خەریکە کاریگەری لەسەر منیش دروست کرد. یانی شێف جەمال فێری کوردی نەبووە؟ هەر تا ئێستا شەڵێ زۆر زۆر جوان ئەڵێ حەوتی دەرمان. حەوتی دەرمان چییە؟ وەختی خۆی بێ گۆشمان لەگەل لە ئینگلیسی بەڵێ. گلەیەکی لێ بکە بڵێ تا ئێستا چی یانی خۆت فێری بە تەواوەتی کوردی. ڕۆح ڕۆح. سەڵاتی بڕۆکلیکە. بەڵێ. جا بڕۆکلی چەند باشە ئەڵێن مناڵە بێ ئاشناکێ لەگەڵ تامەکەی. بڕۆکلی نابێ بکوڵێنرێ لەناو ئاوە. وەڵایی نەک نابێ بکوڵێ بێ ئاوێکی گەرم ببینێت چکە بەس مان میکرۆبێکی تیا بۆ ئاوە گەرمە نەبێ ناڕوات. ئاخر یەک شت مەنجەڵی خۆی هەیە و لەواچە جەنابت شارەزاتر بی لەو بابەتە مەنجەڵی خۆی هەیە و سوسکێکی بۆ دانن ئەمە ئەخرێتە سەر بەس بە هەڵمەکە هەرچی تا بێت بەڵێ ئەگینا من لەگەڵ ئەوان بیشۆیتەوە ئینجا بۆ منە منەوە شتومەتەوانێ بەدەستەوە تۆز ئاوی ئاوی گەرمم بۆ کوڵان و ئەیکەمە ناوی دەریەکەمانێ نابێ لەگەڵیا بیکوڵێنی ئاری ئاوە گەرمەکە ئەهێنی لە ناو مەنجەڵەکەیا ئەیکەیتە ناو ئاوەکە و دەریەکەی. ئەوە ئەگەر نەگاتە ڕێژەی ئەیە شۆراوەیە. بەخوێوە خۆش زۆر زۆر سپاس. بەڵام من یەکەم جارمە تاقیەکەیتەوە. بڕۆکلی بەخێوە بخۆم. دەست خۆش. بێ هاوڕێمان ناخۆش. دوای بۆیانەکەی نۆشەوە. کەسی شارەزا ئەوەیە هیچ شتێ بە فیڕۆ نایە. تەبان تەبان. چەند دانەیە لە بڕۆکلەکان ئێمە توانی هەر بۆ خرمەی زۆر ئەوانەی بینەرانی خۆشەویست. ئەماکەی ناو مەنجەڵەکەەوە بەس بۆ ستێکی مریشەکەمان. لەسەر قاپەکە لەگەڵ دوو پارچێکی وەدانی وەکو جوانکاری هەر زۆر باشتیشە بەردڵی شەکرێ شێف سوودە تەندروستەکەی زۆر چەکە بۆ بواری شێفی خوێندوتە بڕوانامە شتێک لەو بابەتی یان زیاتر بە ئەزموون وڵایی 2020 وامزانم 2020 بوو ئەگەر هەڵە نەبم بەڵێ لە ڕێستورانتی پرۆنتۆ خوێندم تقریبا شەش مانگ بوو لە ئوسترالیا؟ هەر لە سلێمانی لە باچرا جەماعەتە شێفی میسڕی بوون لەگەڵمانە بوون دەرسەکان پێوتین بە نەزەڕی و بە عملی ئەم خولانە زوو زوو کرێتەوە شێف وڵای ئێستا حالیان هەیە چەند پەیمانگایەکمان هەیە کە دایانناوە بۆ خولی فێربوونی شێفێتی تر لە تۆ قسەشمان بکۆ ئیشمان بۆ خۆ کێشە نیە وانە نەوەڵا کێشەم وتم با لەبەر ئێوە هاوڕێیان دەستیشە وەرەگرن و تەواو قسەکانیشمان گوێ لێ بێ ئەوە مهمە ئیتر ئێستا هەیە بۆ نمونە توانێت بەڵێ خۆشبەختانە پیتزا کاکاش بۆ نمونە سیفودە هەز لە هەز بوارێکی ترا بێ یەک دوو پەیمانگامان هەیە ئێستا ئەی شکری خوا قاپە بەمێ چەند باشە کە بە قاپێک زانستی بەمێ. خەریکن ئیشەکان فێرەکرێن چیمان پێکرێ وەکو شاگرد وەرمانگرن عیبە ئەمە چەند دانەیە ئێمە دەکەینە ناو ئاوە گەرمەکەوانێ چەند دەقەیەک باش ئەڵێ سی چل سانیەکیش بە ئاسایی ئەرێ شێف قارچکە زۆر هێناوە وەڵی سۆسی قارچکمان هەیە ئەیەوێت پێویستێتی وانە بەڵێ جا لەگەڵ ئەوەشا توانین بۆ منە ستێکە یەک لەگەڵ پارچە کینۆاکە؟ قارچکی تیادا بنی جوانترە قاپی ستێکەمان لەگەڵ کینواگە هەر تۆزە سوورە بچووکیشە بێتەوە بنەوە بۆ خۆیان بەڵێ سوورەکەی تۆ بچووکە بنوانێ مەقاشمان نییە بۆ ئەو هینانەی پێ دەرکەین شێف چی؟ ئەو بڕۆکلیەکان نا یەکسەی کەم مەسفیوانێ ئەها دوای ئەوە چی بۆ ئاماداکی شێف هەر بڕۆکلی تر نا ئەمە هین لە ڕنە بۆ زەڵاتەکەمان زۆر ئەها. ئەبێ ئیلا ئەمەنە ورد بکرێ؟ بەڵێ. شتێکمان پێ نییە قاپێکی گەورە بۆی تۆ لە ڕنەی قاپێکی قوڵ. ئەوەتا بەس لێرە دامان نا وەڵا. ئەها. ئەگەر وەریگرن وەڵا ئاری وەڵا کاک هاوڕێیان ڕێبازان یارمەتیمە کاک کاک هێمن هێمن یەکێکتان ئەو گیان ئەگەر ئەو قاپانەمان بەنێ قاپانەمان دوو قاپ بەیتێ سێ قاپە مەمنوون تەبین. سەحەر تۆ لیان تاز وەرگرە تا کاک ڕێباز دەسی هەرەوە. کاک ڕەوشت وەرەگرێ. چەند جا بریندار بووی شێف؟ وەڵای حالیەن ئێستا سووتا دوێنێ بە فڕن ئەی هاوار. تۆزێ ناخۆشە. فریاگوزاری فریاگوزاری خێرا بەڵام ئیتر ئەمە بۆ لە ناو ئەمە نایکەیت پێم وایە باشتر بێ وا نییە؟ بەڵێ وەڵا. باشترە وانیە شێف؟ بەڵێ بەڵێ. من تا ئێسە بڕۆکلیم ڕەنە نەکردووە بەڵام چ جوانی ئەکا بێگومان. ئاری. شێف گیان ئەمە وت بۆ زەڵاتەکەی وایە؟ ئەو بۆ زەڵاتەکەی بەڵێ. زەڵاتەکە بڕوکلیە گێزەرە چیتر؟ پیازی سەوز ئەو پیازی سەوز؟ با بڵێین مهم. ناوکە ئەم کوولەکە پیازە تازە کشمیش تەڕە پیازە. هەنار ئافەرین. هەناری هەر هەڵەبجە. ئەڵێم تۆ دەست نەسرەوتی. ئیتر شێف کە هەر لە ئەڵێم تۆ دەست نەسرەوتی. ئەڵێ کابان لە مەتبەخ بوو شتی شەشکێنێ. بۆ ئەتەوێ بڵێی من هیچ نازانم. من ئەمەوێ بڵێم ئیش ئەکەم. ئێ خۆ ئیش ئاوا ئەکرێ؟ شێف ئاوە چۆن تانە دڵە گەورە پیازێکی بێ تر کرد پیازێکی بەرزی خست. ئەکەینەوە. قەی ناکا. هەر دەسی ئەوە لێ جارێکی نەیەم. وەرە هەر ئەڵێم دەست نەسرەوتی وازی لێ. ئاری بە قورعان من ئەمەنە دەستە وەستام دەست و پێسپینیم نازانم لە بەرنامە بۆ بێت. ئەی هاوار. ئی من لە سفرە کۆکردنەوەیەوەم. شتێ بە عەرزە؟ سفرە کۆکەم و شتێک هەر ئێ. هەر هینەکەم لە نەوە لە سفرەکە زۆرزانی و چێ سیاسەتە. ئەوە. ئێ. ئەڵێ ئەی شتێک چۆن؟ ئەرە کۆکردەتەوە؟ وەڵا گوڵان گیانەوە گوڵانی ئامادەکارمان ئەڵێ شتە لەگەڵا فڕایەوە ئەرە وەڵا نیوەی جار نەبووە کەوچکی ئەو چەقۆی ماڵە لەبەر تۆ نەبێ. جار نەبووە قاپێ قاپیش؟ چەقۆ چەقۆی نیوە نییە ئا؟ وەرە من هەنارە هێنم ئاوە سفرەیەک ڕاخەم هەنارە خۆم ئێ. هەر توێکڵەکەی ئەمە ئەم بڕۆکلیەکەمان توێکڵانە فڕی تۆ تۆ مەزە لە ژێرەوە چەقۆیەکە ڕۆیشتووە وەرەوە لای من. بۆیە نیوەی قاپی ئەو ئەرە ماڵە وەڵا نامێنێ. بڕۆکلیەکە کە با بڵێی 30 40 سانیە دەقەیە تیا بێ دەرێگەی نەتوانی بکەینە ناو سەهۆڵەوانێ بۆی ئەو ئەها. ڕۆنە ئەو ڕۆنۆقەی نەڕوات بەس ئێمە چونکە لێرە سەهۆڵەمان لا نەبوو ئەم دەقەیە وەڵا سەهۆڵمان هەیە بۆ هەرچی بێنم وەڵای جا تازە قەی تازە ناکەی ئاری شتەکەمان وەخۆ سارد باشە بە دەبێتەوە. ئاوی ئەمە سارد ئەتوانی ئاوی ساردیش بیاگەی. چەند ئەوە چەندێک لە پێ ئاو وترێ عەمەلیەی شۆکە ها تۆ شۆکێکی تۆ لە گەرمیەکەی خیتە ناو ساردیەکەوانێ ئەها شۆکە بێت. ئەو شۆکە ئەوەی کە شێف باسیەکە ئەگەر بتانەوێ بمە ڕەنگەکەی تێک ڕەنگ نەچێ؟ بۆیەکەی وەک خۆی بمێنێتەوە توانی شێف یەک ئەڵێ لە ئاوە هینەکە بیکەیتە ناو بیکەیتە سەهۆڵەکەوە سەهۆڵەوە. توانی لە کاتی کوڵانەکە یەک تۆز زەردەچەوە بەکاربێنی یاخۆ یەک تۆز شەکریش بەکاربێنی ئەها. ئەمەش هەر ئەهێڵێتەوە بە شێوەیەکی جوان و ڕێک و پێک. چەندێک لە سەهۆڵاوەکە بێ؟ هەرێ دوو سێ دەقەکە لە سەهۆڵەکە سارد دەبێتەوە شۆکەکەی دەری پێ بەڵێ. ئەدرێ بەو دوو سێ باش. دەقە ئەدام باش. لەگەڵ مەنجەڵەکە توانی کەمێک زەردەچەوە بەکاربێنی یا کەوچکێک ڕەنگەکەی دوو کەوچک جوانەکە. شەکر بەس ئەو ڕەنگە ڕەنگەکەی سەوزەی خۆی هەڵدەوانێ. زۆر جوانە شێف لەسەر قاپە. شێف با ئەو من کاتە ئەمە بۆ مێنێتەوە با ئەمە بۆ ڕێک کەمەوە شێف ئەگەر بەرچاوی کاک ڕێباز کاک ڕێباز بەرچاوی نەگرتی وانە ئەمە ئەمە لێرە دانین جارێ باشە چیتر دوای ئەمە ڕەنەکە تەواو بوو بڕۆکلەکە دەستکێشەکەم بگۆڕم دەستەکەم باشتر ها دەستکێشە ها سەحەر گیان بەڵێ ئەمە ئاواگی ئاوا شتێک دەرەکەی باشە بەڵێ وتم بە هەر دە تۆش کابان نەبووی چۆن ئەو پیازە کەوتۆتە سەر عەرزەی کەیتەوە ئەوێ چیەکە با منیش بە دوای ڕەخنەیا بگەڕێم لەو پیازەکە چی بۆ لە سەر عەرز خستەوە بەرزت کردەوە کردەوە سەر قاپەکە ئەوەی سەر عەرز نەبوو ئێ با بەس ئەوە پاکم لەمە دوو لەمە توێکڵم لێ فڕێیە دوو توێکڵم لێ فڕێیە ئای ناگەم شێف نەبوو نازانم بەردەوام بە ڤار لێنەوە هاوڕێم ڤار لێنەوە بەردەوام بە شێف طبعا ئەمە شۆراوە توانێت بەڵێ. پێشانی هەرشمان پیا گێزەرەکەشی بۆ کردووە ئەیە لە ڕەنە نا گوێزەرەکە هەر بۆ ستێکەک بریشەکە دەیانین باشە شێف با یەک جاری تر هەنگاوەکان دووبارە بکەینەوە بۆی بینەرانمان بزانن کە ئێمە سەرقاڵی چیم شێف ڕەوشت ئەیەوێت چیمان بۆ دروستکە ئەمەی کە ئێستا سەرقاڵێتی بڕۆکولەکە لە ڕەنا ئەیەی بۆ زەڵات زەڵاتەکە بەڵێ باشە ئێمە میشە وتومانە بڕۆکلی هەر ئاوا خۆین بەڵام ئەم لە ڕنەی ئەیە بڕۆکلی خۆشە توانی ئاوە بۆ نە بە کوڵاوی کە تەواو بووە تۆز پەنیری پارمەزانی پێوەکەی بیکەیتە فڕنەوانێ تامیشی خۆشە خۆشەیشە ئەوە شەر خۆشە بۆ باشە توانی سووریکەی تۆ لەگەڵ قارچ و شێف پێما بە تۆزە ڕۆن خۆی زەیتون و بەهاراتی و بەڵێ بیبەری ڕەش و ئەوانەشی لێبێی هەر بێ بەڵێ توانی هەموو شتێک پارمیزانەکە ئەتوانی مەطبخ ئەوەش بەحرە تامی بەحر ینی تۆ ناتوانانی ئیسپاتێکی لەسەر من یا ئەو یا ئەوە کەسێکی کە بڵێ هەر ئەمە ئەکەی نا ئەگۆڕێ ڕێک وەکو ڕۆژ بە هونەر ڕۆژتی وایە تازەیەت ڕۆژ بە ڕۆژتی وایە تازە فێرەبی جامە دژی خانە شێرپەنجەیەکانیشە بڕۆکلیەکە بخورێت هەر ئاوەکو. سەوزە بیخۆن بەڕاستی زۆر زۆر بەسوود. ئاری دوێنێ بابەتێکمان بوو لەگەڵ سەرکۆیە باسی کەلسیۆم ها شیر و ئەمانەمانە کرد ئێوە بۆ کەسانێک کە شیر ناخۆن تەبعەن پێویستیان بە کەلسیۆم وەمانە یەکێ لە جێگرەوەکان بڕوکلیە. بڕۆکلیە. کینواش کالیسیۆمی زۆرە، مەگنیسیۆمی زۆرە، ڤایتامین بیەکانی زۆرە، ئاستی با بڵێی فایبەری بەرزە، پرۆتینی بەرزە، کینوا شتێکە لەو بابەتە زۆر باش. ئەسڵەن تازەی ئەم تۆی چیا و کینوا و ئەمانە هاتووە دنیایەکی گۆڕیوە. باوەڕکە من ئەوە یەکەم جارمە بیزانم ئەوە چیە. ئەوە لە ئەمریکای باشوورە لە لای خۆ ئەندێز ئەگەر هەڵە نەبم بۆلیڤیا و ئیکوادۆر و ئەمانە ئێستا هەناردەیەکەن لە سلێمانی و شارەکانی تر وەکی تۆشە بێوانە وەڵایی ئەوان زانیاریم نییە لەسەری با هەڵە نەبم چکە کیتۆ نازانم تۆزم ناچمە ناو بابەتی کیتۆ کیتۆکاری مەسمەوانی کە پێیانێ پەیڕەوی سیستەمێکی خواردنی بەڵام لە برنج باش ئەتوانێت بۆ تەندروست یا لە ڕادە ئەوە باشە. بڕۆکلی برای چییە؟ برای قەرنابێ خوشکێتی یا برای یەک خێزانە بەڵام وابزانم لە پێکهاتەیە جیاواز دوو تایبەتمەندیان هەیە من هەندێک بەدەداچونم بۆ کردووە کە خواردن کای خۆم بزانام چییە خۆم یعنی هەمیشە کە شتێکە خۆم ئەبێ بزانام چییە خۆم ئەو شتم هەیە قەرنابی تۆزێک غازات دروستەکە بەڵام بڕۆکلی وانی هەی خێزانیشن بەڵام جیاوازە پەیوەندی بە ڕەنگەکەیەوە هەیە نازانم. زۆر جار تۆ دووبراو نەدیوە هەر ئەڵێی خزمیش نین کاتە ئەوە ئەبێت. دایم بۆی کاتەکەمان زۆر بەمە نەڕوات. باشە ئەو مەفهومەکەمان گەیان مەفهومەکەمان گەیانوە دوای ئەزانم کاتت تێ خو زیاتریش لە ڕۆ یەکەم بەڵام دوای ئەمە چیەکەی؟ پیازەکەی بۆ ئەژنین شتەکانی تری بۆ تەڕە پیازەکە؟ بەڵێ. باشە یاڵە با ئەو هەنگاوانە ببینین با بینەرانمان بیبینن. ئێمەش بچینە ئەمە لابەرین شێف ئەمە با لابەین لای بە یان شێف هەرێکی بەسەریە بەردەستیان نەبێ با هینی بکە با شوێنێکی چۆڵ دوای بڕۆکلەکەی بۆ تاوەکە باش تەڕە پیازەکەی بە چەقۆ بۆ ژنی بەڵێ ئەهای بینی چەقۆکانە گۆڕێ ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی ئێمە زۆر جار لە بەرنمەکانە باسی ئەومان کردووە ئەو چەقۆی بە سەوزە بەکارێنی بۆ گۆشت بەکاری نێنیتەوە بیشۆری بۆ بابەتی تر بەکاری نێنیت هەر ئەگەر لانە نەشت بێ. ئەگەر تەماشاکی یەک سێتن کامە لە زانێ بۆچی و چی بەکارێ ئەزیز چەقۆکانیش نامێنێت ئیشی خۆیەتی ئاری اینجا چەندێکیش گرنگە تیژ بێ چەقۆکەوە شێف بێگومان ئەزانێ شێفەکان ینی تیژ بێ بۆ ئێمە باشتر وایە تەماتە ئیزعاجە بۆ کولی ئەکا کولی ئەکات تەماتە وایە ڕاست هەر توێکڵی تەماتە لە مەعیدەشا هەرس نابێ. تەماتە کوردیە باشەکەی لەوایە ئەها ڕێک توێکڵەکەی لێ بێتەوە جا ئینجا ئاری ئێساوە شێف بێگومان ئەگەر پێمان بڵیت پشڕاستی کەیتەوە بۆم شێف دوسە دەقە لە ئاوی کوڵاتوە دایەنێ تەماتەکە نایکوڵێنی قاپێک هەر وەکو بڕۆکلیەکە ئاوی کوڵاتوە هێنی تەماتەکەی تێکەی ڕێک توێکڵەکەی لێ بێتەوە ئەها دیت من خاڵی شێفی وردەکاری کابانی ئەزانم بەخوا لێرە دەخوا نەشێف بەس نازانم بۆ بە حوکمی خوا من لێرە دەسم دێ بە یەکە ئیش بە دەسمەوە نایە بۆ نازانم ها بە حەزەرەوە شتەکەکەی ئەڵێ کابرا هەڵپەڕین نازانم ئەڵێ حەوشەکە و لارە بەخوا وانییە. ئەمە بە بڵین لە تەواو ئەوە ئەنجامی تەڕپیاز و کۆتاییمانە با بڵین باشە کە بڕوکلەکەمان تەواو بێت با بڵێ پیازەکە ناوکی کولەکە ناوکی بەکار کولەکە. ئەم دوای هەمیان تێکەڵاوەکەی باشە بەس بۆیە ئەڵێم ئەڵێم بام زۆری شت بۆ دانا وایە ڕێک بە قەت تەڕە پیازەکە و دانا ئاسایی ئەمە بەرینە ئەوێ ئەوە بینی لێرە بۆی هاوڕێمان بتوانێت وەریگرێ و بینەرانمان بیبینن ئەمەش تۆزە بەرینە لاوە فەرموو ئەوە ئەمەمان هەیە دوای پێتان ئەڵێم بۆچی ئێ باشە بڕۆکلێکی هاڕی تەڕە پیازی بۆ جنی ناوکی گولەکە باشە ئەو شتەوتت ناوی چیە؟ کرانبێریەکە کانبێری کرانبێری کشمیش گژنیش بەس ئەمە جیاوازە وایە؟ بەڵێ کرانبێری ئەگەر نەبوو توانی کشمیش بەکاربێنی ئەگەر نەبوو توانی بۆ نمونە قۆخی ورد بەکاربێنی توت بەکاربێنی بلوبێری بەکاربێنی. ئەمە لە چەرەس فرۆشیەکان هەیە؟ ئەمە لە چەرەس فرۆشەکان بەڵێ هەیە لە جا بە ناوەکەی بەڵام جارێ تر تخوا پێمان بڵێ با لەبەری کەین کرانبێری کرانبێری بەڵێ لە زۆرێک لە مارکێتەکانا هەیە وە بزانم لە پاکەتی خۆیەتی وەڵایی من بە فەل کڕیم بەڵام تامی زۆر خۆشە تامی لە کشمیش ها هەم پڕترە گۆشتەکەی هەناریش ئەمە بۆ خۆشترە زەڵاتەکە بۆ وایە ئالەم شتانە ناخۆی؟ ئەرە وەڵا زۆر زۆر من خۆ تۆ ئەهلی کیتۆیت و حەزت لە بابەتی گۆشتەمەنی و نەنا ئەوەشە خۆی لەگەڵدا چونکە کیتۆ زەڵاتەشی تایە بەڕاستی مناڵم کیتۆ قورسەکە. کیتۆیەکە جیاوازین. تا هەر شتێ چێژی لێ وەرگری ئەی خۆی ئەڵێ لە کیتۆ ئەمە هەیە هەر لایەنێکیشی بە دڵم نەبێ نایسڕیتەوە. سەیکە دکتۆرەکانیش ئەڵێن نابێت زۆر بە قورسی کیتۆ بکەی ئەو کێشەیەمان هەیە. ئەمە پێکهاتەکانمان کە تەواو کرد هەمووی من جار سۆسی بۆ حازر کرد. سۆسیشەکەم دەداتەوە ڕۆقلیە خۆم شتێکە خۆم لەو بابەتانە. شێف بەڵام پێم وابێ زۆر جار ئەکا خۆت کە لە مەتبەخ بووی زۆری ترە ها ئاوا شت تاقی نەکەیت و زۆر جار من بینیومە کابانی ماڵ بۆ نمونە شێفەکان تامی شتەکان ناکەن ئاری بە چاو بۆ نمونە خوێکەی بۆ زیاکە ئەمەیە. خۆتە تۆ ڕاونت خۆ خواردنە دروست کردووە ڕاهاتووی لەگەڵی. من بیستومە کەسی وا بووە شێفی وا بووە ئەڵێ بە بۆنەکە زانم خوێکەی لۆتیشم چەنەکە. پڕ بووە ئەوەنەی لەمە من چێشتانە. برادەرم هەیە شێفە بۆ من ئەگەر پەرداخی ئاویشت باتێ تامی جیاوازە وەک لەوەی کە منە دەبێ دەستاوی ئەوەنە خۆش دەستاوەکە فڕ ئێستا خەڵتەی زەڵاتەکە دروستەکەی بەڵێ دیارە با خەڵتەی زەڵاتەکە دروست بکەین و ئینجا بچینە لای وچانێکی زۆر کورت خوێ گەڕێنەوە لاتان حەسەب ئەمە خوێ حەز دەبێت و باشە خوێ ناوی لیمۆکەوە کەمێک بیبەری ڕەش ئەمە بۆ تامە بەس باشە ڕووبە هەنار ڕووبە هەنار بەڵێ چونە بێ ئەو تامە زاڵ بێت کەواتە مادام زۆرت بۆ زیاد کرد من ئەمە زیاتری شەکەم بەس دەمە لەبەر دەم ماوی کرد بۆ زەڵاتێ تۆزێک زەیتی زەیتونیش ئەوە شێف دەست ڕەنگینە ماشەڵڵای لێ بێ دیارە. بێگومان. ماشەڵڵا لێو. جا چەند بە سەلیقەش کردیە ئەم شوشەوە بۆی کە دوایی ئاسان بتوانێ ڕایشەکێنە ئاری تێکەڵی کە. بزانم باش دانەخراوە. نانکێشینەوە. ئەنجا ئەمان تێکەڵ کرد. ئەمە چییە؟ چێک سماقیشی سماق. سماقی تێ. ئەمە ئەسڵیە. ئەسڵە دیار. ئەم سماقە بۆ ئەوەی کە ئەتەوێت تامێکی ترشی زاڵی پێ بە لەگەڵ تامی تامێکی خۆشی پێیە. ڕووبە هەنارەکەیە. زەڵاتەی شیرینمان کەمە وا هەستەکەم. ئینجا تۆ زەڵاتە لەگەڵ خواردنا خۆی بۆی کە یارمەتی هەرس بات تۆزێک ترش بێ خۆشتریشە. خۆشترە زۆر زۆر بێگومان بۆیە ئەڵێم زەڵاتی شیرینمان کەمە وانیە شێف؟ زیاتر لەسەر توانی میوەکان بەکاربێنی بۆی ئا میوەکان تۆزە شیرینەکە قەیسی هەنجیر ڕاستە و بە شکرایی خۆشە نەمانە قۆخ مانە خۆش. دوایەوە ئەمەمان کرد چی دوایەوە تەواو کردمان تێکەڵاو کرد سۆسەکەکەین بەسەریا و تێکەڵاوەکەین و لە بەلەمەکەی خۆیان عەرزیەکەین. دوای خەدینەوە بۆ هەنگاوەکانی تر بۆ دروستکردنی ستێکەکە و زەڵاتەکە با وچانێک وەرگین باشە خۆشەویستان دوور مەکەونەوە وچانێکی زۆر کورد وەرەگرین ئەگەڕینەوە لاتان دوور مەکەونەوە مڕ و بابەتی زۆر تایبەتمان هەیە لە ڕۆژێکی وتی جا با خواردن بچین بە داوێتی لە هەنێ لوتمان. قسەکانیش بەرینەوە بە با خواردن بڕۆینە ئەوێ کاک سان وانێ گیان. کاتەکەمان کەم بووە کاکە سان یاخوا بەخێر بێی لەگەڵ کاک سان خواردنی ستێک و شتا بێینە باشە کاک سان؟ بەخوا زۆر نا. من یەک شتەک ئەڵێم. زۆر زۆر نا. لەوانەیە ئەمڕۆ ڕەئت بگۆڕێ. سان میوان نییە لە بەرنامەکەمان خۆشویستان سان یەکێکە لە ئەندامانی قوربان. خێزانی کورسات فەرموو هەمووی کاک کاک سان. ڕەوش کورسات ماڵی خۆیان هەمیشە و لە چەندین بەرنامە بینیوتانە ئیترەوە و ئێمە زۆرجار کاتیان ئەکوژین یان کاتیان کەمەکەینەوە ئەزان لە دڵی ناگرن. بەڵێ بە تەئکید. لەگەڵ خواردنا بینە باشە؟ خراپ نیم. چی زۆر ئەخۆی؟ وەڵاهی هەر شتێک نانی پێوە نەبێت چونکە نا من و تۆ کێشەی نانمان هەیە. کێشەی نانم هەیە و کێشم زیاد لە حەد زیای کردبوو یانی ئیسا بەس باشی ئێستا زۆر باش. ئێستاکەما منیش باشم وانیە؟ خەریکە باشم. لەو کاتەیا باشترم وانیە؟ شتێکی پێ بڵێ با دڵی خۆش بێت. کاک عەفو عەفو. نەکەوی. مامە ئاری دایکەکە. وەڵا فەرقی کردووە. فەرقم کردووە فەرقی مخۆمە زانم. کردووە. جا ئەمڕۆ شێف دەموچاوی زیاد لە ڕەوشت حەد وایە؟ شتێکی دروست کردووە ڕێک بۆ تۆوە بێت کاک سان ئەو کینۆاکە بوو شێف باست کرد ئەوە ئەمەتە ها؟ حازرە ئەها. ئەوە ڕێک بۆ تۆ ئەبێت وەکو برنج وایە بەڵام زۆر زۆر لە برنج شتێکی باشتر و تازەیە. ئەوانە ئەخۆم. تەندروستترە. زۆر خۆشە. ئەمە بەس ڕێک بۆ هەر تۆوە شتێک بێت. نان نەبێ یانی نان ئەمانە خەمە بە نەبێ هیچ یەک نەوعێک. شتین تیا نییە بە نانەوە بخورێ. شێف با خێرا خواردنەکە دانێین یانی جوانکاریەکان تەرتیب بکە. هەرەوە شێف ئەگەر با هەر با سەرەتا تامی بکەین. کاکسان قاپێک بۆ کاکسان با بڕازێنتەوە عەزیەت کێشی. ئای دەستەکانە خۆش بێ. فریا قارچکەکەش کەوتی شێف؟ کامیان؟ قارچکەکە کەوتت دروست سۆسی قارچکەکە؟ ئەوەشت دروست کرد؟ بەڵێ. ئەوەش ئای وانەیە یاخوا لەسەرە. ئەو ئەوە من دەستانە خۆش بێ. خەمە نەبێ نایەڵم بسووتێ. کاک سان لەوساوە وەسفی خۆی ئەکرد لە خواردن دروست کردنا. بەڵێ. جا لە دوایەوە هات ئەوە لە لای جەنابت بوو لەوێشا هونەرێکی نمایش کرد. بەڵێ. بەڵام خواوەکی لە خواردنەکە شتت کاکە پێیە. ئازایەتی نییە بتوانی ئەوە پلەی کەی؟ با بەڕە وەڵا ئاخر سەیری کە موهیمەکە یەک دوگمە نەبوو خۆشت سێ تێک دانە نەیە. سیان ها آه، بە تەنیشەکە. سیان. خۆشت تێک نەیەی. نا، نا. جا من ڤیدیۆش بکەوە ئەکتینیش سەیری مەکرد. منیش. ئەکتینیش مەکرد. بەڵێ. جا سەیری پەنجەی کاکسانم کرد سەی شاشەکەی کرد ئاوای کرد و ئەوەشم کردم با نەڵێم. ئا با نەڵێ. لێی نادەم. ئاوا ئاوا بێ زۆر موهیمە بە سێ کلیل نەشازێ بکەی. بەس ئەوە پەنجەی بەریکەو خۆی ئەو سێ کلیلە آ. کە پەنجەی پیانەی مەزبووتە یانی ئەکۆردەکە مەزبووت نامزانی ئیش ئیشەکە ناکات بەڵام دوای. ئیتر نازانم پەنجەی بەریکەو چی لێ کرد. ئاخە تۆ کۆڵە قۆپیشە وەرگر با باسی ئەوانە بکەین. کاک سان گیان بچیتە پێشەوە خواردنەکە چی تاقی ماوە؟ بکەیتەوە. تۆپەڵە هین؟ ئەم شتە؟ آ، تۆپەڵە کینوا ماوە. کینوا؟ ئارە وەڵا. ئاری پێمان بێ کینوا بکەم بەسەرا؟ سۆسەکەش. من بۆ؟ ئەو عەشوایی یان بە قاپ داینەم. نەیخەینە یەعنی بە جوانتر نییە؟ جیا ئەیەوێت. ئەخە قاپ سۆسەکەش ئەکا تا بێ سۆسی قارچکەکە. سۆسی قارچکە کاکی بەسەری ماشەڵا ئەوەنە جوان ڕازانێ هەر جۆ. زۆر ماشەڵا بۆیە ئەڵێم ڕات ئەمڕۆ هەر ئەگۆڕێ حەزەکەی بیخۆی دڵنیابە. بۆ خواردن کراوە نییە؟ ئاوا کینوا. ئاوەش تەواو. کاکسان تاقی کاتەوە چییە کاکە؟ تامەکەیمان پێ بڵێ. ئەی دەستەکانت خۆش بێت. جا ئەم پیاوە بەڕێزە هەر هاوڕێی مناڵیشمە یانی. ئەی ناسی کەواتە چۆن؟ شەف تەن نەناسیەوە؟ چۆن؟ تۆ نە تۆ نەناسیەوە؟ بابا چۆن؟ باش. وەڵا ئێمە قابیلی سناپە بەڕێ. تۆزە با تۆزە پیشانی کامێری بم سان گیان پێشەوەی بیخۆی ئەها. ئەها چەند چەند تایبەتە. بەڕاستی. ئەها با بە بە ئاوا با ئەتوانی دوای لەسەر 360 پیشانی ئەمەوە بینەرەکانمان سناپێکی لەگەڵ وەڵایی خواردنێکی تایبەت قابیلێتی. ئەگە مۆبایل پێ بیکە سناپەکەو. بۆ دەکەم بێ؟ لیمۆکەش. ئەوە ئەڵێ بۆ کاکە دەکەم سان سناپ. وەرە تاقی کەرەوە. بەس خوا با یانی ئەمە قابیلی با سناپ. سناپی سناپێکی خۆشی بکە. بکە و تاقی بکەرەوە. ئەمە نە دڵسۆز ئەڵێ بۆ تەکەم. کورە کاکە ڕۆژ ڕۆحە. جا تاقی کاکیش کەرەوە شتێکمان پێ بڵێ. ئەمە هینە شێف هانەیە. ئێمەش لەمەیان تاقیکەینەوە خێرا. وەڵا ئێستا بۆتان دابنم. باشە. چۆنە؟ وەڵاهی پێمان جار بڵێ هیچم چییە؟ نەخوارد. ئەگە دە باوکە خۆت گیان. وەرە ئەلێ کەوچکێکی بەرێ هینێک ماڵە مەوێت. ئاوا بێ. چەقۆمەوێت. ئەوە ئەها. چەقۆمەوێت. تاقی شێف یەک بکەوە دانی بزانە ترمان بۆ چۆنە. دانە یەک دانی تر با بەس تامێکی بکەین. بەڵێ باش. بە جیا بێ تاقیکەمەوە یان بینەرەکانمان هەمووی نە بێگەوە؟ خواردنی نە ئەمڕۆمان ئەوە نەی مەجال تێ تاقی بکەوە. ستێکی مریشک لەگەڵ زەڵاتی برۆکۆلی چۆنە؟ و لا حل نییە. زەڵاتەکەش تاقیکەینەوە. وەڵا زەڵاتەکەتان داهینە بەرە پێش. زەڵاتەکەش زۆر جوانە ئەوە زەڵاتەکەش با زەڵاتەکە. ببینین حەزەکەی مامۆستا ڕێباز. کینواکە تاقی بکەوە بزانە چۆنە. وەڵای فەقیرە دوو ئافەرم. سێ شت بەیەکەوە بە پەلەپەل خەریکە تاقیکاتەوە. دڵنیام زۆر بەتام دڵنیام زۆر زۆر زۆر. خۆش. ئم. باشە. وەڵاهی زەرەرە حەلی نییە. ناکرد. ئەمە تەوێ زەڵاتەکەیە. هینی لێ بگری ڕەخنەی لێ بگری ناتوانین. بەخوا. دەستەکانە خۆش بێ شێف. ئەوە کاکسان هەر زۆر زۆری بەدڵە. کاکسان خوا فێر. ئاری بە پەلەپەل تاقیەکی بکەرە بزانە پەلەپەل چۆنە. تاقیکەینەوە ئێستا وەڵا بە پەلەپەل ناگرێت چونکە کاتمان نەماوە ئادەی شێف من یەک دڵنیام پارچە بۆنی لە ستێکەکە بۆنی تاقی بکەوە. خواردن بۆنی خواردن لە سەیا سە تامی زۆر زۆر. ئەوە تا هەر عەزیەتی لەمەی کێشاوە بۆتی ڕازانەوەتەوە ئاری. ئا لەوە تاقی لەمەی تۆ بکەرەوە. بخۆم. دەی تاقی بکەرەوە هەردووکی منە. کاتمان نییە. کاکە پەلەمەکە. تۆ سەیرە دوو دڵە لەو بەینەوە گیرە دڵ نیم خواردووە. ئەمە تازە دەی. مەسوە. هەمووی چاوی لەسەر تۆی بزانین چۆ ئەڵێی. وەڵا مناقەشەی ناکرێ. هیچ نوقتەیە نەگری. تا نوقتەش بگرێ گەورە. جەمال ئەترەوە ئاواکە. قسەیە نەهێشت. شایانی بەخوا ئەوە نییە زۆر نوقتە بەلەزە. لێ بگری. یەخوا ئەو الله دەسانەوە ئەفەرین. خۆش دەستە بێ. خۆش بە کاکە سپاس زۆر دەکەی. زۆر زۆر مەمنون بۆ زۆر تۆ زۆر شێف بەخێر ڕەوشت. ئەکەم کاتەمەش بۆ تۆ. سپاس دەکەم مەمنون. سانەگیان زۆر زۆر کاک بەخێر سان بێت. گیان. بە قوربانەوە. عەزیەتێکی وەر خۆش. خواردنی جەناب دەبی خودای با کامێرەش ئینشەڵا. لابەین. دووبارە دەست خۆش بێ کاکە گیان. بینەرانیشمان سپاس بۆ ناخۆش. ئامادەبوونت. لە خزمەتانم. سپاس. اه.